پارەکەی بەغدا دەگات و دەست بە دابەشکردنی مووچە دەکرێت. دوای ئەوەی ڕێکارە تەکنیکیەکانی لیستی مووچە لە بەغداوە تاو بوون، سەرچاوەیەکی دارایی لە حکوومەتی هەرێمەوە ڕایگەیاند. چاوەڕوانە ئەمڕۆ تاسبەی پارەکەی بەغدا بگاتە دەستیان. وتیشی بەغدا ئەمڕۆ تاسبەی بڕیارە بڕی 950 میلیارد دینار خەرج بکات بۆ مووچەی مانگی یەکی مووچەخۆرانی هەرێم. بەپێی قسەی ئەو سەرچاوەیە پارەکە لەم دوو ڕۆژەدا دەگاتە هەرێم و چوارشەممە یان پێنجشەممە دەست بە دابەشکردنی مووچە دەکرێت. ئەو سەرچاوەیە دەڵێت تا هەفتەی داهاتوو لە 5 بۆ 7 ڕۆژدا مووچەی سەرجەم مووچەخۆران بۆ مانگی یەک دابەش دەکرێت. بەپێی ڕێکەوتنی هەرێم و بەغدا بڕی 950 میلیارەکە دەکرێتە بنەما بۆ مووچەی مانگەکانی ئەم ساڵ. سەرچاوەیەکی ئاگاداریش لە بەغداد ڕایگەیاند کە چەند کێشەیەکی تەکنیکی ماوە و پێویستە لەم مانگەدا چارەسەر بکرێت بۆ ئەوەی بۆ مانگی دوو هیچ ئاستەنگێکی تەکنیکی نەمێنێت و مووچەی سەرجەم مانگەکان بە ئاسانی بگات. بەپێی قسەی ئەو سەرچاوەیە هەموو مانگێک لە نێوان ڕێکەوتی 25 بۆ کۆتایی مانگەکە بەغدا مووچەی مووچەخۆرانی هەرێم ڕەوانە دەکات.